چینە لای ڤیتیەک لە خەلیفان جلی جەژن دابەشکراوە بەسەر مناڵانی بێ باوک و مناڵانی هەژاردا. بە ناوی خوای بەخشندەی میهرەبان، سەرەتا سڵاو لە جەنابتان، سوپاس بۆ ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی دادگەری، خوای گەورە پاداشتیان داتەوە، بە پێویست دەزانم بەڕاستی هەوڵ و چالاکی و ماندووبوون و کارە پیرۆزەکانیان باس بکەم لێرانەوە وەکو تەشجیعێک بۆ سەرجەم موسڵمانان. جێی شانازیە کە بەڕاستی ئەو ئەنجومەنە لە هەموو پڕۆژەکان وللە الحمد دەور و دەستیان باڵایە وەکو دابەشکردنی جلوبەرگ بەسەر وەکو ئێستا دەبین خوشکان و هەروەها بەسەر قوتابیان و هەروەها پڕۆژەی دابەشکردنی ئەرزاق و خۆراک بەسەر هەژاران و خانەوادەی هەژاران و وە کۆمەکیکردنی بێ باوکان ئەوە بەڕاستی زیاتر لە حەوت پڕۆژەیان هەبووە لەو مانگەدا. وێڕای زەکات و سەدەقە و سەرفترە، وێڕای الحمد لە دروشمە دینەکان لە مزگەوت، الحمد لە کار و چالاکی ئۆرگانیش لە خوای بەزیابێت دانەبڕاون. بۆیە ئێمەش وەکو فراکسیۆنی کۆمەڵی دادگەری لە پەڕلەمانی کوردستان بەڕاستی دەستخۆشیمان هەیە و پشتیوانی خۆمان بۆ هەموو کار و پڕۆژەیەکی ئەوها دووپات دەکەینەوە. ئەنجومەنی برایان تاڕادەیەکی باش گرنگی بە کاری خوشکان ئەدەن دووبارە ئێمە دەستخۆشیان لێکەین بەڕاستی پرۆژەی زۆر باشیان هەیە لە خوشکان چ لە ڕووی دابەشکردنی خەڵات و دیاری یان کردنەوەی خول و دەورات لۆ خوشکان دەستخۆشیان لێکەین. سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان بەخێراتنی کەناڵەکەتان ئەکەین. و دەستخۆشی لە ئەنجومەنی برایانی خەلیفان دەکەین کە ساڵانە پرۆژەی تایبەتیان هەیە و جێگای دەستخۆشیە بەڕاستی و زۆر زۆر سوپاسی ئەو خێرخوازانەش دەکەین کە هەر یەکە و لەلایەن خۆیانەوە توانیویانە سوودێک و خزمەتێک بە فەقیر و هەژاران و کەمدەرامەتان بگەیەنن. دەستخۆشیمان هەیە لۆ برایانی ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کە هەستاینە بە دابەشکردنی چەند خەڵاتێک بەسەر ئافرەتانی دەڤەرەکەمان. ساڵانە ئەو جۆرە بابەتانەیان برێی ئەو خەڵاتانە دابەشەکەن بەسەر هەژاران و خوشکانمان لە ناوچەکە دەستخۆشیان لێ دەکەین هیوادارین نمونەیان زیاد بە هیوادارین کە زیاتر پەرە بۆ پرۆژانە بدەن. Thank you.